پێشنیازی تاپۆکردنی خانووە زێدەڕۆیەکان لە پەرلەمانی کوردستان یەکێک لەو بابەتە گرنگانەی کە زۆرترین هاوڵاتی لە کاتی پەسەندکردنی یاساکە سوودی لێ دەبینن. ئەم پێشنیازی یاسایە دوای پەسەندکردنی دەبێتە هۆی تاپۆکردنی زیاتر لە 250,000 خانوو یەکەی نیشتەجێ بوون. پێشنیازی یاساکە لە 12 مادە پێک هاتووە بۆ هەر مەترێک زەوی لە ناو شار و شارۆچکە و قەزاکان نرخێکی جیاواز دیاری کراوە. ئەم یاسایە ئەو کەسانە دەگرێتەوە تا پێش 13/3/2018 خانوویان لەسەر زەوی زێدەڕۆ دروست کردبێت. پارێزگا لەگەڵ قەزا لەگەڵ ناحیە جیاوازی ئەوانەی کە لە پارێزگان لە 30,000 بۆ 15,000، ئەوەی لە قەزایە لە 20,000 بۆ 10,000، ئەوشی ناحیە لە 10,000 بۆ 5,000 دینارە بۆ هەر مەترە دووجایە. زەوی لە سنووری شارەوانی یابێت بۆ تەجاوزی لەسەر کرابێ و ئەو کەسێشی کە زیادەڕۆیی کردووە تەجاوزی کردووە ئەبێت نیشتەجێ ئەو زەوێ بێکە یا ئەو خانوویە بێکە تەجاوزی لەسەر کراوە. تەمان ئەوش لە 13/3/2018 لە پێش ئەو بەروارە و ئەگەر حاڵەتی زیادەڕۆیەکە ڕوویابێ ئەوە مەشمولە بێبم یاسای. لە خوێندنەوەی دووەم بەشێک لە پێشنیازی یاساکە ئەگەری ئەوە هەیە گۆڕانکاری تێدا بکرێت بە پێی مادەکانی یاساکە بۆ 3 ساڵ کاری پێدەکرێت، دەبێت شارەوانی لە ماوەی 90 ڕۆژ تاپۆکردنی خانوویەک تەواو بکات. مەرجی سەرەکی تاپۆکردنی خانووەکە ئەوەیە لە 200 مەتر زیاتر نەبێت و لە سنووری ماستەر پلانی شارەوانی دابێت. سەرانسەری کوردستانی تەجاوزاکی زۆر بوو بۆ یەکێ بوو وکو خەلکیمە ئەوێت کیم دەرامەت ئیستیفادە لە یاسایی ببینیتن. ئەویش دوای خوێندنە دوێ خوێندنە سێ دێ بۆ هتەکردن، ئەویش بێتە خوێندنە سێ دێ بۆ هتەکردن. لەورا دوێ ماوێدا کونود ڕۆژە دانایە بوو کەسێ تەجاوز کو بشێتن شولت خۆ تەواویەت یاسایی بکەتن و پشتی هینگی وەکو حکوومەت کو دیارە 3 ساڵە دەبی ئەف ڕۆژە بێتە صافیکردن ئانکو بێتە تەواوکردن. پەرلەمانی کوردستان گە لە خوێندنەوەی دووەم بۆ پێشنیازی یاسای تاپۆکردنی خانووە زێدەڕۆیەکان خوێندنەوەی دووەم بۆ 6 پێشنیازی یاسای دیکەش دەکات. بڕیاری شافتەی داهاتوو پەرلەمانی کوردستان کۆبێتەوە پێشنیازی یاسای تاپۆ خانووە زێدەڕۆیەکان پەسەند بکات. ئاماج لەم یاسایە دیاریکردنی ماستەر پلانی شارەوانیەکانە و ڕێگریە لەبەردەوامی زێدەڕۆییەکان. خۆشمەساڵق کوردستان 24 هەولێر.